ئەوان برام بۆ خوای ئسلوبی قەدیم زۆر زۆر جوان بوو زۆر بەجدی یانی حەز دەکەم زەمان بگەڕێتەوە میرانی برام باوەڕ بکە قەدیم ئەدەب هەبوو ئسلوب هەبوو خەرک سەعات 10 لە میوانی هەر دەستا دەڕۆی مندار شەرمی دەکرد جیرانەتی مابوو هەنی زۆر شت قەدیم خۆشتر بوو میران گیان لە ئێستا باوەڕ بکە. بەخوای میران ئەم مەقسەن تو نییە عام قسەی دەکەم. ئەرێ وەڵا ناوەڵا ناوەڵا لەم دادەنیشی خۆی لێ درێژ کردیە هەی کۆرم درێ ماری خۆیتی کوڕ دەبڕک بە ئەدەب و دانیشتە تو میوانداری لە میوانی خۆ با بێرە مەزرعە نیە قەدیم باشتر بوو بە قورئان لە ئێستا. سەرۆ کوی باشی ئەحوالت؟ سەرۆ چیمە مارێ مە خێزانەکی فەقیر هاتین لەم دارش نوقسانیان نیە قسەی لەگە بکە دەرێ درم بە سەرۆ خۆش دەبیتن داش فەقیر نایتێک لەم دێ تەلەفۆن خوا قسە قسە لەگە مندارەکەیان بکە گەلە فەقیرەیە. با پیرەکەمان با بکە. ئەمانی چاوەیە؟ چاوەیە ما چاوەیە. کاک بۆ؟ بەلێ گیانە بەلێ گیان. ئەرێ قەسمەی ئەتۆ؟ برای برای چاوت ماچ دەکەم ڕوحی من. ئەمە ئێمە دێ مایمە. ئێمە مارینگۆ؟ ئا. وەی بە سەر سەر و سەر چاو. ئەمە ئەمە نانمان نییە دەبی گوی بخۆی. بە سەر چاو برای من بە سەر چاو. ما ئەتوو کەپوگەورە ما قاتیلی. ئێ بە سەر چاو من سەرکەوتم کەپوگەورە باشە؟ ئا. چێندەی ئەتوو. ئەمن لە کافرایمە ئەمنت خۆش جا مەلا قاتیل. ما قوتا. ئەوت خۆش دەوێ؟ ئا. ئەی بە سەر چاو سەر ئەو جارە مەلا بینم دەی مەکنە تو باشە جانێ من؟ بی مایمە سێومان هەیە. بە سەر چاو بە سەر چاو ئەمر دەکەی ڕەحی من ڕەقەمت بدە میرانی ئەمە تەلەفۆنە دەکەین دێن سەردان دەکەین باشە جانی من؟ ئەتوو ئەتوو کەپوو گەورەی. ئێ بە سەر چاو بام کە بگەورە بم بە قوربان بم بە سەر چاو. ئەی ما ماچەکم دێ. بە سەر چاو ها گیان موا بە قوربانت بم. ئەم ماچوکەم. ئا. قەپات کە کوڕی نازانم چێ. ئەوە چیە مەلا؟ ئەوە چی دانا؟ ئەگەر باشە ئەگە ئەو شوێنەی مەمان. تۆشە ڤیدیۆ خۆمان دەکەیەوە؟ هامی. ئامیش. زانی ئەگەم بخۆم ناچم پیس بخۆم خیال دەکەم لوت لوت خیال دەکەم پیس بوو هەرچەند پیس بێندی دریتو نییە. ئەوە چیەوە؟ ئەوە چیە دری هەم عالەمی پیسە. بە قوربان لۆ درمان پیسە بە قوربان. ئەدی کو برام عالەم ئەگە برادەر دری لە برادەری خۆی پیس نەبی ژیان کو دەبوو سەری. نا بابە ناشتی. وەڵا دەرم درم پیسە. دەچێ؟ هەموو برادەرەکانی خۆم. دۆ؟ ئەدی کو؟ ئەدی حوڕت کەم بەدری خۆت بگەڕێ خۆڕی. ها؟ نابی ناوە. عاقل دەبی؟ ئێ ئێ ئێ. چێ دەرو بمانە چێ؟ ولو، چێ؟ ڕماچەکەم دێ ڕماچەکەم دێ برای. ئەو قوربانت بزەی. با قوربانم. کوڕی نازانم چێ دڕی. ئۆی ئۆی. ئەمە خۆم ناسکم میران. خۆی عەیبە. غير عيب نییە ناسکم. عەیبە. ئەڤاکا کورە دێ ئەڤاکا. کورەوە چێ گاچی بە قوربانم. دانا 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 ها ها. دانا یاخ گەزە لێت دەم بەخوای دانا. ها. کردانێ دانا. چ دێ میران؟ ئەم سناپی دێ. درێ سەی ها پێم برینە؟ ها؟ لێک پێکەتیا. ئەرەڵا. ئەوەندەیە. قوربانت بخۆم. هەستە با بڕۆین. نام نام. دەستە لەگە تو نامە دەری. دەستە بە قوربان. ئەم لەگە تو نامە دراز زەمینە برام. کورە دەستە دەستە بە قورئان عەزم لەوەیە نێگە لێ ئێستا. دەستە. نام لەگە تو واز لە ژیانیم بینەوە ژیانیم بڕۆ دەری. ئەم بسمە دەری. ئام بڕۆ دەری واز لە بینە دەری. ئاخە دەڕۆم. دێ. کوڕی نازانم. ڕەبی بە قوربان تاقە برای خۆم.